ماشاوانەی لە عزیز وخت وە خێر، من لەیلا دڵپەسان خەەوەێ لە ئیمروژ وا زارەوەی کوردی خوارین پیشکەشتان کەم، دەستوی سقەتە خەورەکان هاممە کاک مستەفا هێجری وەبوونەی 25گەلاویش پاممی ە ککەتیەکانە خوێندکارەی جوانەی واژنەی لە دموکرات وەبوونەیه ساڵەی دامەزراندنێ هەزبێ دموکرات. رییسکەای پیرووزبایی بڕی لە هەز بوو لایەنە سیسیەکانە کوردستان وەبوونەی 25 گلاویژ کەیەر س مرادی نوەر و شاعر ناودارە خڵککە اییلام کوچە دوایی کرد دریژای خاەورەکان، پامە کاک مستەفا هجری وبوونەی گلاویژ، کاک مستەفا هەجری وەرپرسێ ناوەندێ وڕیوبەری گشتی هەزبێ دموکراتی کوردستانە ایران، بوونەی گلاویش8 سالگردە دامەزراندنە هزبێ دموکرات پەیامیک گوڵاوە کردە،ندقە پەیاممەگە وی شیوەسە. 25 گەلاویش ڕژە دامەزراندنەی هەزبێ دموکراتی کوردستانە، سرەتا ئی ڕژە لە گەشت ڕیوارێل و ئەو یندارەی لە ڕیگای ڕزگاری و ئازادی کوردستان پیرووز بوو. لە گەشت ئەو خەباتکاری لە دسووزە پیرووز بوو کە لە رییزگانە خەباتێ دەیان ساڵی ئیهزبە گیانفەدایی کردنە، ەوە لە دوای نەوە سەنگرە خەباتە پیشمگەیان ئاوادانکردەسە و ویبوونەوە وە هرهاورددنەوەی ئی چند خاڵە وە هەوجزانم. هەزب دموکرات لەسەر بنوای خاوەندداری و و ئەنجام رەسانە پر س نەتەوەیی و مەساڵەی نیشتتمانی دامەزریاست. تایررگەش هەالگرە ئەو بەهاسە و لەی رییشە مبارزەکە. مدووەسەرەکی مانەوەی 1950گەلاویش وەک رممزیگ نەتەوەیی لە هورمان گەشت کوردستانیك، پاافشاری ئی هەز بەبیە لەسەر ڕێرەوەی نەتەوەیی و خەتە نیتمانی، کێوە وەردەوامی و بەرگریە میژووی لەیخەتە لە مباررزەی خۆی هیمان وەردەوامە. 25ێک گەلاویش خاڵیگوڕانی گە و نیشتتەمان پەروەەیی بڕاردەن ڕێزەکانە خۆیان ڕیک بخەن تاوەیەکە و پررس نەتەوەیی بکەنە ڕێڕەوەی هەمیشایی، ئیرنگیش ئێریە تەنیاڕی گارا سەرکەفتن و وەدەسەگردن چاە نیشتتەمانەەکەمان. دا مەزرانددنە هەزبێ دموکرات چوونە ناووقوناخ جشتێک سەردەمیانە بی، ئەرا مباررزێک نیشتانی لە وەراوەر داگیر کرد لێ ڕژە حزبێ دموکرات پاڵوی جشتەداسکە نمونە وەرچەوەگەی جشتە جنجیان ئازادیە و و ئامانجە سەروەری یەکسی دادپەروەری کۆمەلاایەتی کراەت و ڕزگاری مرۆڤەکان لە بنددەستیە. 25 گەاوویش نوینەرایەتی ئێراادێک نەتەوەی کرد. عرادە کە ڕووڵگانی کوردستان لە شار و شاخ شانی دەن وینەی کە پیشمەرگە ئامادە نەوی ئەو ئرادە وەدەسە و بیاد و مبارزل شاریش ڕژانە هەریجرە و ەردەوام و پایدارن و ئێرادەی خۆیان لە ورای وەرداگیر کار نیشان دەن. لا آخر و توام ئەوە بوشم 250 گەلاویش وەرچرخانی گررینگ لە میژووی جمیشن نەتەوەی کوردستان لە قەڵام درد وەرچرخانی کەڕونی ریخستنە کۆماگای کوردستان ئەرا ڕسین و ماف سەرری گوران. هەر وەختتە کوردستانانی بوون کردە ناسنامەی هەمیشایی و گفتارە نەتەوەی، مۆەفا هێجری وەرپرسە ناوەندێ وەڕێوبەر گشتی هەزبێ دموکراتی کوردستانە ایران 24وارێ گەلاویژێ 4٢ خری پەیاممە یەکێتیەکانە خوێندکارێل جوانل واژنەی لێ دموکرات وە بوونیه ساڵەی دامەزراندنی هەزبێ دموکرات، یەکێتیەکانە خوێندکارەیل جوانێل واژنەی لێ دموکرات، بابوو گلوویش8 ساله دامەراندنە هەزبێ دموکرات پامیک هاوبش وڵاوکردە. لە بەش لەو پەیامیلا هاتیەه8 سال پیش کە ڕژهالاتات نیشتمان لە بیدەگی چاوەڕینەکریابیوی و موع بادو خ سیاسی ناوچەکە وجهان و لەشونشان سال لە دوایی شەیدکردە سممایل ئاغای شکاک هیچجمجولێک ئازادی خوازانە لە کوردستان وشیوەی ئاشکەرا وچە و نە هااتیا. لە شارە مەهاباد لە 25 گەلاویژە٢وارە خۆری دیاردەی گنوو و ناوەهزب دوونەخۆی ععلام کرد. ئی حزبکە لەسەر بنەوەی تەشککیلاتیگانە کۆمەڵی ژ کاافدا مەزراندن خۆی اعلام کرد و ڕویژی ئاقلانە و ژیررانە ناوەهز بە دموکراتە کوردستانە ایران ئەراخۆی هەڵوژات. اگرگە هەز بە دموکرات هیمان شکتت نەناسانە لە ڕاستایی مافەڕەواگانە کورد خەبات کرد، و لەگەش قوناقێک سرهڵدانە کورد لە کوردستان و تایوەەت ڕوژ هەڵات نیشتمان وبی یەک خاڵ ڕشت درەوشیدەوە ئەرا ئەوەسکە ئی حهز بە تەنیا یەک ئامانج سەرەکی دیرد و ئەویش سوەری و بەختەوەری کورد و کوردستانە. لە ڕاسی خەبات و کوشانە ئی حهزب فەرێک لە ڕوولە ئازا و دڵ سووزگان و وڵات گیانیان فداکردن و، هزارش لە زننددانەکانی دشمنەن بەرخوررددانیان کردنە سەد دە سیگ ئەران نەوەی نوێن نەتەوەگەمان کە گەورایی و حقیقەتە ئیهزبەر نیشان دەن هەروەی خاطرە هەواجەس لە دریژەدانوە خەبات و بەرخوردانمان لە جاران سوورتر و وەردەوامتربیو من و ڕزگارکردنی خاکەگەمان نیشان بێ من کە ڕیوارەی لە ڕاستکانی شەیدی لە ڕێگای ڕزگاری کورد و کوردستانانی من و و لە دوای ڕزگاری ئەرە ئازادی و یەکسی وڵاتەگەمان کوشی من بڕێگ لا هەز بوو لایەنە سیاسەکانە کوردستان وە بوونەی١م ساڵ ڕوژێدا مەزرادنەی هەزبێ دموکراتە کوردستانە ایران پەیامە پیرووزبایی خۆیان ئاراستەی هەزبکردنە، لە ماوەی ڕوژەی لەولەرین بڕێک لای هەزبوو لایەنە سیاسەکانە کوردستان لوای هەزبە زەحمەتکیشانە کوردستان، پارتي رنجداران کردستان او پارتي سربستي کردستان اوونه 25 ګلاويش 78 م سالروز د امزرندن حزب دموکرات روی او حزب دموکرات پیامه پیروزبايي خوين پیشکښ کړدن او هیوي سرکفتنو وردوامي لخابات اره حزب خوازيار وي او حزب لاينيلا کې بروسکي پیروزبايي خوين پیشکښ او حزب دموکرات کردستان ایران کړدن او گرنګي فرېګ او بس لا ميجو پرلشانازي حزب دموکرات کړدن هەری جوورە پیرووزبایی یادە دامەزراندنە هەز بە دموکرات لە خەڵکە ڕۆژهڵاتە کوردستانیشکردن و هیوای یەکێتی و یەکریزی ئەرا ناوماڵە کورت خوااستنە نووسەر وا شاعرە ناوداری خڵکە هیلام کوچە دوایی کرد کە ومەرسن برادی نووسەرە وا شاعر و چالااکە فەرنگگینااسریای خەڵکە دێلۆران کوچە دوایی کرد، و پێی خەەوەرە سەرچاوەکانە ناوخۆ ئییلام ڕوژە سەشەمە ڕیکەفتی 24وارە گەلاویش ما وسا کەی و مرسمورادی نویسەر شاعر و چالاکە فرهنگگیە ناسریای خەکە دلووران و مدو نەخۆشی سرتان کوچە دوایی کرد ناورییا لە چالاەکەی لە ناودارە ایلان بوی کە چندین سال لە زنەی خۆی ئەرا خزممت و فرهنگ و زووان ئەدەبیات و ناسنامە خەلکەگەی تەرخان کردی. مەرسە مرادی دەیان شێر وە زوانە کوردی خوارین وەتیەوە لە پاریزگاریکردن لە زوانە ئیمەڵوننە نەخشەکاریگەری داشتیە، جی باسە کە ڕوژە چوارشەمە ڕکەفتێ 25 گەڵویش تابوو ڕاستمە پرسە و سەرخۆشی ناورییا لە شارە دێلووران وەڕەوکیی دەسوەسەرکردنە سە هاوڵەتی خەکە مەهااباد لەلایەن هاازەکانە ڕژیم و. سه هاوڵاتی خەڵکە مەهااباد وناوگان شیررک و نەسیری، ئەشککانە رەسوولی و هدایەتە خستە لەلایەن هازگانە ڕژیممە و دەسوەسەر کردیان و پێی خەەوەەی ئەجمەنە زیندانی سیسیەکانی ڕۆژااتی کوردستان خۆراگری، ژە چشەمە 25 گەلاویژێ 4 دو خری شیررک و نەسیری ئەشککانە رەسولی وا هدایەتە خستە سه هاوڵاتی خاڵککە گوێکتتەپەی سەر وشارە مەهااباد لەلایەن حازگانە کۆمارە ئیسلامیە ووەبیھویچ بەلگەی قەزایی و یاساییوە شیوەیە دەڕندانە دەسسەرکریان و عراشنی گنادیار بریانە تایررینگە لە موە دەس سەرکردن و تۆمەتەلی کە و پااڵە ناوبورییل خریاز، زانارەیە لە وەردەستنیە و وەدیواچینە بنەماڵەکانینیش بیئکام بەنیە دوۆ هاوڵەتی خەڵکششنەوە دەسوەسەر کردیان، دوۆ هاوڵەتی خەڵکششنەوە و ناوگان ئەی و پێ میرزایی و شیروانە خەزری لالایەن هازگانە ڕژیممە و دەسوەسەر کردیان و پێی ڕاپۆرتتە کرتپا شەوەکی ڕوژە چوارشەمە 25 گەلاویش ئەی پێێ میرزایی هاوڵەتی خەڵکە ئەوایی بزمرتێشن و لەلایەن هاازەکانە ئەمەتی و ستوەسەر کردریاو و وەرە شویگناادیار کە کردریاس حزاننیێتیگان ووە بیبلگەی یاسایی هەڵاماتکردە سەر ماڵە ئی هاوڵاتی و داسوەسریکردە هەریجرا سل بەیانی هەرو ڕژە هاوڵاتی گونا و شیروانە خزری خکە ئەوایی بزمرتی شە لەلایەن حزانامێتێگانە و دەسوەسەر و وەرە شوینااددیات بریاست ئی هاوڵاتی کورددا ڕژە جما 20زان 1940 1ک خری و بیبللگە یاسایی لەلایەن حزانەتێگانە و داسسەر کریایی ڕروژە شمە 25 ڕیبەنە 41 وە ناییە گررەوی لە زنددانە ڕژیم لە شن و ئازاد کردریایی، هەتا وەختەی وڵاوەبوونێ ئیخەوەرە لا م دووە دەسوەسەرکردن وو تۆمەەی لە کە و پااڵ ناوبوریاییل خریاس زانانیریك لە وەردەست نییە تەماشاوانی لە ئازیز و هاوکاری هاوریلم خەەوەەی لە ئیمروژ لە کردکاناڵ و پیشکەشتان کردیم، ئیوەیش شوێنین خەەوەرو و زانانیریەکاندان وەڕی تووڕە کۆمەڵایەتەکانە و ئەرامان کرد بکەین. به خیرو خیر و خوشی.